بەیانیتان باش، بەیانی بینەرانی کوردسات باش. خۆتان دەزانن بابەتی زیرەکی دەستکرد یا ژیری دەستکرد یا AI یەکێکە لەو بابەتانەی کە ڕۆژ بە ڕۆژ لە گەشەسەندن و بەرفراوان و پێشکەوتنی زۆردایە و لە ڕووی تەکنەلۆژیاوە سوودی زۆری لێ وەردەگیرێت بۆ زۆر بابەتی گرنگ و جیاواز. بێگومان لە ناوەندە ئەکادیمییەکان لە زانکۆکانیش دەکرێت AI ببێتە یەکێک لەو بابەتانەی کە بۆ توێژینەوە زانستییەکان، بۆ مامۆستایان، بۆ خوێندکاران، بۆ توێژەران سوودی زۆری لێ وەربگیرێت. زانکۆی ڕاپەڕین لە نوێترین کاریاندا یان با بڵێم بەشی ئەندازیاری پرۆگرامسازی لە زانکۆی ڕاپەڕین تاقیگەیەکی زیرەکی دەستکردی کردۆتەوە کە لەمەودوا مامۆستایان و خوێندکاران و توێژەرانی زانکۆکە دەتوانن سوودی لێ وەربگرن. جا من بۆ زانیاری زیاتر دەمەوێت لەگەڵ دکتۆر ڕەوشەن عەلی ڕاگری کۆلێژی ئەندازیاری قسە بکەم، زانیاری زیاتر لە بەڕێزیان وەربگرم بزانم سوودی ئەم تاقیگەیە چی دەبێ بۆ ئەوان و ئەم تاقیگەیە تا چەند دەتوانێت کارئاسانی بێ بۆ مامۆستایان و خوێندکاران و توێژەرانی زانکۆکە. دکتۆرە سوپاست دەکەم. تاقیگەکە چۆن بوو بڕیارتان دا بیکەنەوە و لە ئێستادا سوودی ئەم تاقیگەیە چی دەبێت؟ بەرێ سەرەتا بەخێر بێن. دەمەوێت لێرەوە سوپاسی بەڕێز سەرۆکی زانکۆ پرۆفیسۆر یاریدەر دکتۆرە پەیمان بکەم کە دەستپێشخەرییەکی تەواوی هەبوو لە دروستکردن و بەرەوپێشبردنی تاقیگەکە زیاتر لەبەرئەوەی لە ئێستادا وەکو دەزانن زیرەکی دەستکرد کاریگەری تەواوی دروستکردیە لەسەر هەموو جومگەکانی ژیانمان و ئەمەش لێرە لە کۆلێژی ئەندازیاری چەندین کۆمپیوتەری ئاست بەرزی باشمان هەیە لۆیە پێمان باش بوو کە لە ئێستادا ئەو تاقیگەیە بە شێوەیەکی سەردەمی لە خزمەت خوێندکاران و مامۆستایان و ستافی ئەکادیمی کۆلێژ و زانکۆکەماندا بی. باشە دکتۆرە ئەم تاقیگەیە خوێندکاران، مامۆستایان، توێژەران چۆن دەتوانن سوودی لێ وەربگرن؟ لە ڕێگەی ئەم زیرەکی دەستکردەوە ئێوە تا چەند دەتوانن مەسەلەن ئاستی زانستی خۆتان یان با بڵێین توێژینەوەکانتان بەرەو پێشەوە ببەن؟ بەرێ، وەکو دەزانن لە ئێستادا زیرەکی دەستکرد لە هەموو بوارەکان بەکاردێندرێ و ئەمەش وەکو کۆلێژی ئەندازیاری بە تایبەت بەشی ئەندازیاری پرۆگرامسازی کە یەکێکە لە لەو بەشانەی کە سوودی زیاتر لێ وەردەگرن لە ئێستادا مامۆستایانمان، توێژەرانمان و خوێندکارانیشمان بەیەکەوە هەموویان بە هاوبەشی ئەو تاقیگەیە بەکاردێنن لە بۆ توێژینەوەکانیان لە بوارە جیاجیاکانی زانستی کۆمپیوتەر و ئەی ئای و هەموو ئەو بوارانەی کە هەریەک لە توێژەران پێویستیان پێ بی لە خزمەتیاندایە. باشە زیرەکی دەستکرد وەکو بابەتێکی نوێی تەکنەلۆژی تا چەند دەتوانێت گۆڕانکاری گەورە لە پێشکەوتنی زانست و زانیاری و هەروها با بڵێین بابەتی ئەلیکترۆنیدا بکات؟ بەرێ، وەکو دەزانین لە ئێستادا دەکرێ برێین زیرەکی دەستکرد جێگای زۆربەی ئەو توێژینەوانەی پێشتری گرتێتەوە، ئەو پڕۆسانەی کە ئەمە بەکارمان دەینا لە هەموو بوارە جیاوازەکاندا، بۆ نموونە ئەمن لە خۆم وەکو ئیختیساسی ئاوی بە هەمان شێوە زیرەکی دەستکرد بەکار دەینم لە بۆ شیکردنەوەی داتاکانم، لە بۆ پێشبینی باران بارین و هەموو ئەو فاکتەرانەی کە کاریگەری دەکەنە سەر گۆڕانکاریە کەشوهەوایەکان و لە بۆ زانستی کۆمپیوتەر کە زیاتر کاریگەری دەبی بە هەمان شێوە لە زانستە پزیشکییەکانیش بە دڵنیاییەوە بەرەوپێشبوونی زیاتر بەخۆوە دەبینێ. باشە پێت وایە دکتۆر ڕەوشەن ئەم زیرەکی دەستکردە لە داهاتوو بتوانێ کارئاسانی زۆر زۆر بۆ مامۆستایان بکات لەو توێژینەوانەی کە ئەنجامی دەدەن و توێژینەوە زانستیانە ڕەنگە کاتێکی زۆری ویستبێت پێشتر ماندووبوونی زۆر گەڕانی زۆر بەدوای سەرچاوە و بابەتی جۆراوجۆردا زیرەکی دەستکرد دەتوانێت ئەوە بکات؟ بەرێ بە دڵنیاییەوە لە ئێستادا زیرەکی دەستکرد هۆکارێکی زۆر باش و کاریگەرە لە بۆ گەڕانەوەی کات و بە دەستکەوتنی سەرچاوەی باشتر لۆمان و بە هاندان و پێدانی ئەنجامێکی وردتر لە توێژینەوەکانماندا. باشە دەست خۆش زۆر زۆر سوپاس لە خزمەتت. سوپاست دەکەم. بەڵێ سەرکۆ وەکو بیستتان دکتۆر ڕەوشەن باسی کرد خۆشتان دەزانن زیرەکی دەستکرد یەکێکە لەو بابەتانی کە ئێستا بە شێوازێکی زۆر گەورە لە پێشکەوتندایە و تەنانەت هەموومان لە ناو مۆبایلەکانمان لە ناو ئەو تۆڕە کۆمەڵایەتیانەی کە بەکاری دەهێنین زیرەکی دەستکرد هەیە و زیرەکی دەستکرد دەکرێت ئاسانکاری زۆر بێت لە ڕووی تەکنەلۆژی لە ڕووی داهێنان لە ڕووی توێژینەوەی جۆراوجۆرەوە خۆتان دەزانن لە زانکۆکان ساڵانە جۆرەها توێژینەوەی زانستی ئەنجام دەدرێت و ڕەنگە مامۆستایان و خوێندکاران زۆر پێشتر زۆر ماندوو بووبن بۆ بەدەستهێنانی زانیاری و کۆکردنەوەی داتا و توێژینەوەکانیان، بەڵام ئەمڕۆ ڕەنگە بە یەک کلیک لە زیرەکی دەستکرددا بتوانن. توێژینەوەیەکی باش، لێکۆڵینەوەیەکی باش یا نووسینێکی باش دەست بخەن و بیخەنە خزمەتی کۆمەڵگاوە.